پێشەکی دەرسەکەمان برایان دەبی بەڕاستی پاش فەزڵی خوای پەروەردگار شتێک باس بکەن ئەویش ئەوەیە کەوا خوای گەورە ئەو برا پێشمەرگانەی کردە سەبەب کەوا کوردستان لەو ئەمن و ئەمانە و خۆشیەی دەژیتن بۆیە پێویستە لەسەر هەموو موسڵمانێک بالذات موسڵمانانی ئەهلی سوننە دوعایان بۆ بکەن خوای گەورە ثەباتیان بدا بەسەریان بخی بە سەلامەتی بۆ ماڵ و منداڵیان بگەڕێنێتەوە شفای بریندارەکان بدا ئەوانەی کوژراشن بە شەهیدیان حیساب بکا. وە خوای گەورە تۆڵەی ئەو ئافرەتە بێوەژنان و منداڵی یەتیمانە و جەرگی ئەو داک و باب سوتایانە بکاتەوە لەو داعشانە و لەو خەوارجانە و لەو کۆنە بەعسیانەی کەوا ڕیشێکیان بەردایەوە بە ناوی ئیسلامەتی دەلێن جیهاد جیهاد دەکەین. وەکو عولەماش باس دەکەن تەبعەن بە سەراحەت ئەوەی زەڕبەی لەو دینەی دا حزبە ئیلحادیەکان و بالذات بەعثیەکان و شوعیەکان حزبی بەعثی عەڕەبی ئیشتراکی زەڕبەکی یەکجار یەکجار زۆری لە ئیسلامدا لە موسڵماناندا بڕوا بکەن برایان بالذات لە عەڕەبیشیدا ئەوجە لە کوردی تەبعەن حزبی بەعث لە یەمەن هەبوو ها لە سوریاش تەبعەن ئەوە هەر هیچ ئێستاش مایە لە عێراقیش هەبوو گۆڕ بە گۆڕ چوون ئەگەر چی وا ئێستا ماینە بە ناوی دین بەس بە ناوی ڕیشێکیان بەردایە بە ناوی ئیسلامەتی هەر کۆنە بەعثیەکانن. زەڕبەکێک زار زۆر زۆریان لێدا ئەگەر تەماشاش کەیت موئەسیسەکانیان چێنە دەزانی حزبی بەعث چیە و مەبەستی چیە و مەرامی چ بوو بۆیە برایان پاش فەزڵی خوای پەروەردگار چاکە و ئەوەی پێشمەرگە لەبیر نەکرێ بۆیە پێویستە دوعایان بۆ بکرێ لەبیرتان نەچێ برایان بەردەوام دوعایان بۆ بکەن خوای گەورە فەزڵ و مەن و کەرەمی لەگەڵ ئێمە کردی و ئەمن و ئەمانی لۆمە پاراستیە و پاشانیش پێشمەرگەی کردە سەبەب هۆکارێک و هەموو دنیاش تەبعەن جەیشی هەیە جەیشی کوردستانیش پێشمەرگەیە. حەقیشتان برایان هەموو جارێ مەلا هیشام قسەکی جوان دەکا بەڕاستی دەلێ تەکفیرەکان ئەوندە تەئسیریان لەمە کردیە ئەون تەئسیریان لەمە کردیە یانی زۆر جارێ برا ئەهلی سوننە هەیە دەرێ حزبە عەلمانیەکان و حزبە ئیسلامیەکان دەرێ چ براکەم من بڕوام بە حزبی عەلمانی نیە چۆن بڕوام بە حزبی ئیسلامی هەیە کورە برای بەڕێزم کێ دەرێ ئەمە بە ئەوان بە ئەوانەمان پێ ئیسلامیە حزبی ئیسلامی چی شێخ حەمدی ڕەحمەتی خوای لێ بدە گوت حزبی ئیسلامی نییە گشتی عیلمانیە ئەگەر وابی نە ئەوانەمانە پێ حزبە بەناو ئیسلامیەکان ئەمە دەلێن بەناو ئیسلامیەکان نە ئەوانە شە عیلمانیە شێخ محمد ئەمان جامی دەرێ کەی گوت یەکەکی علمانی وكأنه گوتت کافر تەواو لا دین له هیچ فەرقی نییە یان قەناتە علمانیەکان و قەناتە ئیسلامیەکان والله حاشا ولله كذبا والله شتی وا نییە قەناعەتمان بەو شتانە نییە براکەم. ئەجا بۆیە ئەو تەئثیراتانەیان تەکفیری هەند ضەغتیان لەسەر سوننە کرد، هەند ضەغتیان لەسەر کرد بوختان و عەمیلن سەر بە حکومەتن وانە وانە وانە، یعنی هەندە جار دەبینی حەتا مامۆستای سەلەفی جار بە جار دەرێ یعنی ئەو شتانە دەکاتن بەبێ ئەوەی حستش حستش پێ بکا. براکەم ئەو فرت و فێلەتان عەبر نەبی لێتان. سەلەفی دەبی زیرەک بی و زندی بی. بزانی کاتی قسە دەکات چۆن قسە دەکات. یعنی وەکو شێخ محمد ئەمان جامی قسەی زۆر جوانیە دەرێ ئەشاعیڕە هەندێک مخلفات لە ئەهلی سوننە مایە ئەو فایدەی ئەوەیە کاک فاروقیان کاک فاروق سوری هەم جارێ جزا الله فایدەی باش نەکرد دەرێ شێخ ئەمان جامی جزا الله خيرا فایدەی زۆر عجیب لێ کرد دەلێ گوتی لە ئەسما و صفات شێخ محمد ئەمان جامی دەلێت ئەهلی سوننە هەندێک مخلفاتی ئەشاعیڕەتان لەسەر مایە تەئثیراتی وانتان لەسەر مایە کە قسە دەکەن دەربارەی ئەسما و صفات دەبی زۆر ئاگامان لێ بیت ئەوجە تەئثیراتی حزبیەکان و تەکفیرەکان لەسەر نەبی. ئەرێ واللە بە شانازیەوەش دەرێن دوعا لۆ پێشمەرگە بکەن شانازیەوە دەرێن خۆ شەرم ناکەین و پێویستشە دوعا لۆ پێشمەرگە بکرێت. هەموو دنیا پێشمەرگەی هەیە، هەموو دنیا جەیشی هەیە، عەفوەن هەموو دنیا جەیشی هەیە، هەموو دنیایەک شوڕتەی هەیە، هەموو دنیایەک قواتی ئەمنی هەیە، وەزارەت داخلی هەیە. بۆ بۆوان حەڵاڵە بۆ بۆ کوردی حەرامە؟ ئەوانەی خۆشیان کڕ کردیە ئەمە شەنشەنە عرفە من ئەخزەم چی گوتن دەزان لە بنۆ لەگەڵ دانا ئەز ناوێرن دەری ببڕن نا پێیان خۆشە چەندە پێیان خۆش بات بە داعش تاکو عەلەمە ڕەشە ڕەشەکە وەچی ڕوو ڕەشیان بڵندیان کرد بە لە کوردستان لە خوای پەروەردگار دەپاڕێینەوە بە ناو و سیفاتە جوانەکانی قەت ئەو ڕۆژە یەک دەقە نەینە ئاوات یەک بستی خاکی کوردستان و خاکی موسڵمانان لەدەست ئەو خەوارجانە نەبیت. خوای گەورە ئینتیقامی موسڵمانانیان لێ بکا خوای گەورە تۆڵەی ئەو منداڵە یەتیمانەیان لێ بکاتەوە یەکێکیان کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەرێن ئەوەندە عولەما دەفەرمێ وەصفی فرقەی خوارجی زۆر کردیە یەک دوو و پێغەمبەر صلی اللە علیە وسلم تەماشای کە باسی خوارج چۆن باسی کردیە سبحان اللە کلاب النار یان کلاب اهل النار ئەو لەفظەی لۆ بەکارهێنان بەرامبەری من دەفەرمێن لئن أدركتهم لأقتلنهم قتل عاد في رواية قتل ثمود لۆ بەکارهێنان يقتلون أهل الإسلام ويدعون أهل الأوثان تەماشای ثیماریان کرد و ئەبو سعیدی خدری و سەلەف هەموو شانازیان بۆی کرد لەگەڵ خارج ئەگە جیهادیان کرد دەستی دەلەرزی دەگوت جیهادی وانم پێ خۆشتر لە ئەوەترە لە جیهادی ئەهلی شرک کە دەستیشی دەلەرزی پیر بوو براکە شانازیان بە چ دەکرد؟ بە قەتلی عەلی بن ئەبی تاڵب. شانازیان بە قەتلی عوثمان دەکرد، عوثمان بن عەفان، ئەو سەحابە بەڕێزە کە مەلائیکەت شەرمی بەڵام شەرمیان نەکرد کە کوشتیان، پاش کوشتنیشی بە پێلاقەوە بە ئەوانیان دەنا. ئەوجا دوای پاش کوشتنی چیان کرد؟ چون ماڵی بەیت المالیان تاڵان کرد، ماڵی ویان هەموو تاڵان کرد ها، وتیان بابە کە قەتلەکەی حەڵاڵە بەیت ماڵەکەشی حەڵاڵە تاڵان کە، دوای پڕیان دا بەیت المالی، بەیت المالیشیان تاڵان کرد. ئێ مەسەلەکە ئەوەیە کەواتە کاکە پارەکە و سەروەت و سامانەکەیە. يا الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها. ئەو ئادابە جوانە، ئەو ئەدەبەیان نەبوو. دەرکەی لێدانی چ ڕاز لێ بە ژۆرێ کەتن. خەلیفەی موسڵمانان 83 ساڵ ڕیشی سپی ببوو. شۆڕش، ثەورە، مەسیرە، موزاهەرە، ئیعتیسام، مانگرتن، حوڕییە، ئەو مەسائیلانە تەماشاکە چۆنە. جێژ نەیتان ئەوانەی کەیفیان بە دین نایە دوی وەکی ئیخوان موفسیدین هەبی یان وەکو ڕافیضە یان وەکو داعش و قاعیدە و جەبهەت نوسرە ئەوانە بە کەیف خواندن کاکە ئەو تبرا ئەمە لۆ بوختانمان کابرا جارێک یەکی چوەی دەگو بێ دینەکە یەک لە مولحیدەکان لەسەر تەلەفزیۆنی دەگو کاکە من لۆ بوختانم کردیە فەرموو برام ئەوتم بسم الله الله اکبر لا اله الا الله محمد رسول الله ئەهاتن لۆ دەخینی بانگت لۆ دەدا ئێ بابا من لۆ بوختانم کردی ئەو بە خۆیان وەها نالێن ئەمن وەم گۆتیە قسەی خۆتیان ئەوە تەسەروفاتکان سوڕە و سەوتە ببینە دەی. تەماشای ئەو ئیسلامە پاکە دەکەی کوە تەماشای تەسەروفاتی وانەش دەکەی کوە ئەوجا بۆیە براکەم بەردەوام دوعا بکە خوای پەروەردگار پێشمەرگەی بەسەر بێخی و ثەباتیان بدا کوژرایەکان بە شەهید حیساب بکا بریندارەکان شفای عاجلیان بۆ بنێری سەبر بە داک و باب و منداڵ و خێزانەکانیان بدا خوای گەورە بە فردەوس الاعلی ان شاء الله.